بەڵێ کوردەکانی گۆرانی چێژین هاتوینە سەر ئەم ئێستا وەک هەمیشە وتومانە لە هەموو گۆرانێکدا ڕێبەرمان هەیە. ڕێبەری گۆرانی چیای ژین زاهیر جەلەل واتای هونەرمەند زاهیر جەلەل ڕیتمی چوارچواری سامبا ئەم شوێنەی بەم شێوازە نووسراوە ها یەک لە سەر دوو ئی یەک لە سەر دوو سی ژمارە سێکشی لە بنداندراوە کە لە مێلۆدیدایە واتە سێجار نیوکۆردی ئێم و نیوکۆردی سی ئێم دووبارە دەکەینەوە بڕوانە فێرکارەکەی ئێستا مش لە فێرکارەکەیدا پێتان دەڵێت چۆنە و ئەم دوو هێمایە خوارەوە سەرەوە ئەو دووسامە واتە یەک جار لێدان بۆ خوارە بۆ سەرانشە ئەم شێوازە و واتە چی؟ واتە یەک جار لێدان بۆ خوارەوە بۆ سەرەوە لە کاتی خایاندنی کوردەکاندا و هێمای سەهمی خاڵخاڵ یعنی نوکتە نوکتە ئەم شێوازە بۆ مەبەستن کە بەم شێوازەیە لە خەتی کۆتایی واتە یەک جار پەنجەی پی بەژێکان دێنینە خوار لە بریکاتی یەک کورد بڕوانە فێرکارەکە ئیشان لە فێرکارەیدا و هێمای سەهمی نوکتە نوکتە بۆ سەرەوە واتە یەک جار پەنجەی پی دەخزێنین بۆ سەرەوە پەنجەی پی بخزێنە بەسەر ژێیەکاندا لە ژێی یەکەم و بۆ شەشەم لە بریکاتی یەک کورد واتە لە خوارەوە بۆ سەرەوە مێلۆدی دووەمش بۆ گۆرانی چێژین لە پەراوێزی گۆرانیەکاندا وەک پێشتر پاسمان کرد کە مێلۆدی دووەمی هێم گۆرانیش دەتوانین لە پەراوێزی گۆرانیەکاندا لە ئایندەدا ئینشاڵا فێری ببین. ئێستا کە بینە سەر کوردەکان دوو کورد بۆ ڕێخستنە ئەوەی کە باسمان کرد لە بەشی ڕێبەردا ئێرە بۆ مەستەکەمان نیو کورد ئی و نیو کورد سی ها چاپسەریکە ئەوە سەریکە دووبارە ئی سی ئەو یەک ئی سی ئەو دوو ئی سی ئەو سێ ئەوجار سیەکەی تەنیشی لێدەی ئەوجار ئەولاتر ئەجار کوردەکەی تەنیشتی ئەوجار لە کێشەی دووەمی مۆزیک دەڵەتی سامێ بۆ سەرەوە بۆ خوارەوە سەریکە سەریکە یەک جار بۆ سەرێ بۆ خوارێ بۆ سەرێ سەریکە ئێستا سەرەتا هەم بۆ دووبارە دەکەمەوە.
لیره کنه ده غلطی نه که چوکا کرده کن تیکل کش ده بن لگل تیکز ده سری که چاو شکید خوی دیا و من سرکم لبرکم دینی انگار دیا و من سرکم لبرکم دینی انگار دوباره دکه و این جرده خواره دیسا موزیک دوباره اوی دیکش هموی آوازکی وگیه که جیانه کی پریشانه لداشتی چولی نخوشم کته یکشی بم شوازه یا که اسم پتان دلم سری که لسرتا دروی لدشتی چولی نخوشه عفو پیش آوا او موزیک واتا موزیکی دوم دوباره دکیو سری که موزیکی دوم کامه یا او دیره دوباره دکیو حتا کو ایره یعنی بردوگ لکیشکان هموی وجان دوباره دکیو ملودی موزیکش منه یا اینجر دیه سر بشی خواره بشی کته ای حالا چی؟ لدشتی چولی نخوشا یادن نمازه آمستان بازی یادران برچه دوباره دیگه او دیگه خواره سرکوتن جارک دلی حتا دگی ایرم انجار دوباره دکی و حتا ایرم انجار بشی آخری بم شوازه دروی چاو کردی دی لبرکم تینی هنگا آبا شوازه اگر همان گرانی با بلدی روشتین استا بیکن استان بابم شوازه لده استانی شکا خورسی مکن شکل بالام به بلدی خوشتره. چاو.
نوی به کاتگی ما ریتمی سامبا برنگ و گوتمان سامبا به کاتو لدو دان دو چواری بلدی شکلی با دو چوار داد ساو یه دو یک دو بلدی شکلی با دو چواری داد سا بلام سامبا چوار چوی تا یه دو زی چان لبر اوی بمشه وازه امنیش کرده کانم واداناون که هم با بلدی ببه هم با سامباش ببه بویا کاتگ اما بین او دیارا موزیکا او دیارا موزیکا با بلدی عصبی بکنید دو دانه کردی ایم دوباره دکنید دو بلان بستم با یک جر یک دانه سامبا بیک دیل دو دانه بلدی وکو تیبینی اگی نه سامبا جاوازه بلدیش هر جاوازه بلان او بو ایوه که ایوه کار اصانی بکنن هست دکم او گرانی هم بمونه سامباشن بلان با ریتمی بلدی خوشتر دوترن بایم بیستم آشتان پی بلام با گرانه که پیشوش هر به همه شیوه که پیشترش باس ما کردو ایشان بمونه نسره ریتمی سامبه ده توانی به سامبه اسفی بکی بلام اصایی تو به هر کمک لی ریتمکان اسفیده که گرینگوه چوار چوار بید سری که